الله أكبر الله أكبر الله أكبر. صلاة الليل يوم كاتتان باش جشن تان بيروز بي. دو أزار جيشتين جشن. ليشك لبازغاكاني سليماني و برنامج كي تايبتي جشناتان بيشكش دكين كوا باز لحاتني جشتيارانو دلخوشي حولاتيان بكري كدلين امسال و جشن رمضان امسال بو بسي جشن جشن رمضان پیروز جشن نوروز و سيران و بهار كبهوي رمضان و نكرا لامان كاد دا جشن گرفان گرمي و گرفان پري كاوتري اوش خوي بو خوي جشنا اما بپرسم حتنی گشتیاران چون و چون پیشوازیان لیکره هوتیل اکان چون پیشوازیان کمپانیا و نوسیگکانی بواری گشتیاری چی اکن بوی گشتیاری زیادر روکات حریمی کردستان با بپیچوانی شوالی روا با بشکانی دیکی کردستان لگل ما بلا پروگرامی کی تایبت کمالک لا گشتیار که لناوراست و باشور یراق و هاتون لیره لیچک لبازگه کن که بازگی تاسوجه چاورم بوی رکه رکانیان بو تاو بکریو و من بسی با سبردی که تکانیان لیرن لبازگی تاسوجه سلام علیکم سلام علیه بیه چونید؟ باشم سفاس چون بو بریر تان نام شو لسلیمانی بسر برن؟ والا شوینه کی جوانه ایم ججنی پیشو جهاتی نسلیمانی آسودین در چین بنده و دوکان و بازاری گوره و شوینه جوانه کن من لبغداه و هاتون لبغداه و؟ بغداه لججنه زور جنجاله هر بالغی کی زور؟ هر زور نتوانین با آسوده خیزانه که دوید با شوینه کن ایو آسودن لسلیمانی و کردستان؟ هر زور آسودین زور جوانه سلام علیکم سلام علیه بی و ججنی پیروز بی ججنی ایوشو همو سالک بخوشی لشو هاتون؟ لبغدا و هاتوین چند جاری و هاتون تا سلیمانی؟ من همیشه دیم سلیمانی کشه یک معنی لبابتی نشینگه چون که همه هنگی لنیوان بازگی یکم و ام بازگی دانی بازگی یکم لچوه؟ لکرکوکه بله همه هنگی نیه لکرکوک پیناسی کسیان دستندم و دواتر و تیان برون با سلیمانی بلام هاتین ایرو و تیان دبیر کارتی نشینگه تانه بید هسه جينا هنا قالوا لازم تاخذون كارت اقامه بازگی كركوك لجير هيمني حكومه عراقيه وانيا حكومه عراقيه بلام كردي شي دي لكركوك واتا هي جمانجي اغنيه لنيوان بازگی كركوك وان بازگيا نخير هما انجي نيه بو شي ديرو لويش چاوري بي كم سم خلكو كاجمير لچاوراني دابون لكركوك نيم كاجمير وستاني وديري جواب كاجمير كا وستاوين دیگه کشمیر چهارانی چیه؟ دیگه کشمیر با چی؟ خونه چومت ترکیه هاتومت سلیمانی لناو عراق یکی لو چشانی که با شکل گشتیاران باسیه کن چهارانی هنه دیگه چکل بازگکن لکرکوکا که لجر کنترول حکمت عراقیه به چهاره کن و بگمان که هاتنه هره می کردستانش لیره به پشکنین ایکی دیکه بکریه من هندی چند بزاره که من رایی هندی دیکشان بپرسم سلام علیکم سلام لی به چونی جشن پیروز بید لعیوش پیروز بید بخیر و سلامتی لچو هاتون با سلیمانی؟ لبغداد و بله سرچاوان بغداد لجشن جنزالی زوری تیه و تیبتی لبونکانا راست بلام ایره رگا کن آسان بو بازگی کن باش بون هیچ کشتان نبو؟ هیچ کشمان نبو زور چاوره بون یان نرمال بو؟ نه باش بو ببرای اول به جشنکانی پیشو زور باش بو هم جشن باش بو؟ ببرای اول به جشنکانی پیشوتر زور باش بو چون بو بریارتان دا ام جشنو پشو لسلیمانی بسر ببن؟ لبر سروشت جوانکی سلیمانی لبر سروشت کی؟ با طبیتی لبهار دا زور جوانا ام بهاره لبغدا دزنا کهوی؟ تنیا گرمامان بودت بریارتان دا او با اوچوی بچن هاوین هاورکان چه شوینک؟ بریار بتین با زودترین هاوین هاور کم هاوین هاور؟ با نمونه بندای دوکان احوه هوا رنگ بتین بیارش و پشتیوانی خواه جشن تان پیروز به دوباره زور سپاس در نیوش پیروز بیا سلام علیکم عیدکم مبارک سلامتان لی بیو جشن تا پیروز بی لیم و لیوش پیروز بی چون بو بریارتان دا ام جشن سلیمانی بسر ببن اما هاتیم بلای ما الله ما مکانی خیزانم کل ناو سلیمانی لکیو هاتون لبغدا البته دلیلی که گشتیاری
ڕێبەریشی گەشتیاری لێرە ئامادە کراوە کە بۆ پێشوازی لە گەشتیارانە بۆی ئاسنا ببن چ بە نەخشەی سلێمانی چ بە دیمەنە جوانەکانی لەگە بەڕێز شاناز خان شاناز عامر بەڕۆبەری گەشتگوزاری سلێمانی گفتوگۆکەم سڵاو لێ بێ جەژنی پیرۆز بێ پیرۆزبێ جەنابێ سەڵا بۆ هەمووان ئێمە تیمەکانمان هەمویان لە ئامادە باشیان لە ئیستیادی تیممان هەیە لە بازگەکانی تاسلوجە و عربەت پێشوازی ئەەکەن لە گەشتیاران ڕێنوێنیان ئەەکەن و زانیاریان ئێنێ و ئەگەر هەر پرسیارێکیان هەبوو ئەتیت ئەوان ئامادەم بۆ پرسیارەکانیان بێش بە لە ئەوەش ئێمە ڕێبەری گەشتیاریمان هەیە بۆ باسێکی ڕێبەرەکە بکەین ڕێبەرەکەمان ڕێبەرێکی باشە بەڕاستی زۆر شت لە خۆیە گرێت نەخشەی شاری سلێمانی نیشاندراوە هەموو زەڕورتر نەخشەی شاری سلێمانی بەوردەکاری دووری شوێنە گەشتیارەکان هەمووی بە کیلۆمەتر بە کیلۆمەتر ئەڵبەتە کۆمەڵە گوێنەی دیکەی جوانی ژن و پیاوانی کوردەواری لێرە نەخشێنراوە بەڵێ خەکانێک بێنە سلێمانی ەکرێت لەو شوێنانە دیمەنەکان ببینە بەرگی خۆمان چلی کوردی هیژنان و پیاوان بێجگە لە ئەوە دەزڕنگینی و بەهرەمەندی ژنان و کچانی کورد سروشتە جوانەکەمان کاتی بەفر دەرەخات ڕاستە باسی جەژنی ڕەمەزانی پیرۆزەکەین بەڵام وەگەوترێ بۆ بە سێ جەژن نەوروز و بەهار کە خەڵکانی ناتوانانی سەیران بکەن وانە شانازخان و لەگەڵ یا جەشنی وەگرتی دوو موچە لە یەک هەفتەیە ئەرەوەڵاستێکی خۆشم بۆ هەموو کەسێک ئەرەوەڵک پێش وەگرتی موچەستەیسێکی تری هەبوو بەڵام زۆر گۆڕا ئەشلێن موچەیەکی تر نزیکە ئێوە بەڕێوبرن ڕاستە ئەڵێن توش بیستوتە بەڵێن زۆر زۆر باشە شوێنە گەشتیارەکان هەمی جێکراوە تۆ تێریکە ئەمە شوێنە گەشتیارەکانی هەموو تایە شوێنی کەلەپوری و شوێنی ئاینی تایە ئیتر مەطعمەکانی تایە خواردنی کوردەواری خۆمان هەمووی تیا لە ناو ئەم ڕێبەرەیە بێجگە لە ئەوەشەوەی کە زۆر زەرور بە زەروری ئەزانین ڕقم تەلەفۆنەکانمان هی بەڕێوبەرایەتیمان هی ئاسایش هی تەواری هی حەریق هەموو ڕقم تەلەفۆنەکانی تایە کە گەشتیار پێویستی پێبێ کە بێ بۆ ئێرە ئەوەتە ئیسعافی تایە ئتفای تیا مروری تایە هەموو شتێکی تایە زۆر باشە خەکانێک پێویستیان بەم ژمارە تەلەفۆنە زەرور و گرنگانە هەبێتوانن پەیوەندی بکەن کە ئیشەڵای هیچیان پێویست نابێ تاریتەواریان نابن شانازخان بامیان لای جەناب ببێ کۆ بەردەوامە بیت زۆر باشە چی کراوە لە ناوچە گەشتیاریەکانە بۆ ئەوی گەشتیار پێداویستیەکانی بۆ دابین کرابێ یانی گەشتێکی سەلامەت و خۆش کە کاتەکە خۆشەکانی بەسەر بەرێ لە سەیرانگاکانە بەڕاستی خەڵک لە دووەم ڕۆژەوە چێتە سەیرانگاکان لە بەری سەیرانی نەکردووە ناوچە گەشتیاریەکان هەمووی کراوە ئەبێ لە بەردەم گەشتیارانە هەموویان لە ئامادە باشیان ناو شاری سلێمانی تیمەکانی ئێمەش بوو بەردەوامی بەدوادا چوونەکەن لەبەر نەک شوێنێک پۆڕخکردنی نرخی تیا بێ پاکوخاوێنی کێشەی کێشە و مامەڵەکردنی گەشتیاران ئەوانە هەمووی چەند لیژنەتان هەیە سێلیژنە؟ سێلیژنەمان هەیە لەبەتم بەچی ئیشی لیژنەکان هەموو ئیشی ئەوانەی کە لە بازگەکانن تایبەتن بە پێشوازی گرتن لە گەشتیاران لیژنەیەکی ناوشاریشمان هەیە بە دواداچوونەکە بۆ هەموو بنکە گەشتیاریەکان بۆ هۆتێلەکانیش چاودێری نرخەکان هەموو چیتان کردووە مەسەن هۆتێلەکان چاودێریلی دۆخەکان نرخەکان ئەبێ هەمووی هەڵواسرابێت یعنی کە گەشتیارەکە ڕۆشت ئەبێ نرخەکان لە بەرچاوی خۆیابێ نەخواانەخوا ئستا نرخێکی کەی پێ بڵێن و خۆی نرخەکە لە ئەسڵبەتە بۆ زانیاری بینەرانیش بۆ نە کاتەگەچنە هۆتێل یان شوێنێکی گەشتیاری ئەو نرخەی کەوا لە ناو ناوەندێکی گەشت و گوزارایی کاتەکە لە جژنای ڕەنگە زۆر جیاواستر بێ وەرگ کاتەکانی دیکەید ئەکید وایە فەڵێکی لەوانەیە هەبێت ئەکید بەڵام ئێمە تەکیدمان کردوەوە جەختمان کردوەوە کە نرخەکان هەڵواسن لژنەکانیشمان بە دواداچوونەکەن بۆی قۆرخکردنی نرخ نەبێ بە هیچ شێوازێک حکوخان ڕاگرتی سەیرانگاکە گەشتیاریەکانتان کردو تەنانێت وەگە وترێت یانی هەندێ شوێن هەیە هەن لە سەیرانگا هەیە شوێنێکی دەشتنیتیانی والله ئێمە بەردەوام ئەیکەین بەڕاستی سەفەری دامن دائیمەن ئەیکەین بەڕاستی بەس بە جوانی ڕای ناگرن ئێمە بە بەردەوامی لەوەیان کە نۆژەن بکرێتەوە کە عەدەدێکی زیاتر دابنێن خاصەتەن لە بۆنەکانە و ئیتر هەیە هەمووی هەیە لە هەموو شوێنە گەشتیارەکان بەڵێ زۆر باشە چیتر هەیە وەکو مناسبی تایبەتی خۆتانەکو گەشت و گوزار لە جەژنەهاتان بێ ئەوەی کە هەمانە ئیستە بەڕاستی ئەوەشمان هەیە ئێمە بنکەیەکی گەشتیاریمان هەیە لە ناو جادەی سالمە لە سنتەری شار بنکە گەشتیارێکەشمان ئەویش پێشوازی لە گەشتیارانەکە هەر کەسێک پرسیارێکی هەبوو شتێکی هەبوو ئەم دەلیلانە و نەخشەکانمان هەیە لەوێ ئێمە هێڵێکی گەرمیشمان هەیە کە 24 سەعات ئەم هێڵە ئیشەکات
البته لبشی که دیگه این برنامه لگل کاغذ تانور برپرسی نوسینگو کمپانی آکانی واری گشت گذار گفتگو کم براستی به تایبتی بحث خاصی که این لسر هنانی گشتیار لباکوری کردستانه و به پیچوانه شو که لده دی 2023 و تا امسات بردوامی هیدروسته و همه برزانم چیان کردو به تایبتی گروپ و کمالکان و با جشنی رمضانش تحسن جولای تکوتو چون که اتمنم جشنه براستی سی جشنه جشنی نوروز که نکره به هوی رمضانه و جشنی رمضان خوی و جشنی گیرفان پر ریش خلا گیرفانی پر بو جشنه و نکه که اتا زور راست جشت سلاو لیبه سلاو لیبه جنب جشن پیروزه لبرستان و لستافکت بالا دوی اوی بجداری ما کرده پیشنگانی دولتی لشاری وان هستان نسینی گریبز لگل کمپانی کانی شاری وان ده و دوای اوش لگل پیشنگای تهران که هم بجداری ما که لگل ولاتی ایران ده کمپانی کانی لدیسی لمانی دو دست ما کرده به هنانی گروپات لکردستانی توکیا و لشاری وان و به تایبتی که گروپات که بریتیا دوشو لحوده لحوک زاخو دوشو لحوده دوشویش لشاری سلیمانی اما بردام تایسا دو گروپ سه گروپ من لیو هنه و لولاتی ایرانی شو لمانی دوانزا و خریکین تایسا بلینی که ما دوری حو بو هش گروپ من هنه و تنالی لرمزان در کیسا بس من که لرمزان شا سه گروپی تایبتی من هنه و انشالله با جش ام جشنش و که استراتیدن گروپ من هی لشاری خوله لشاری هولیر زور باشا لیره و هیچ کسی کمان شد داری مثلا گروپا کانتا لیره شو و گروپات امسال با چونه داره و که برای زیوتی لأخیر گرفانیان کردن با زور به زوری گشتکن اول نبو که وکو پر سال رو پیرردید هب بوا بلام او زوره نبو که پر بلام حتینی گشتیدن لخواه بزیابی زور بوا با کردوستان شو کردوستانش اصایش و ارامی خویه و جوان و خدمت گزاری که هیل کردوستان دا بگشتی و لشاری استمایی که پیش کشه کرده بگشتیدن وای کردوا که گشتیدن استان لولاتی ایران و به طیبتی لشون فرسکن و روب کنوا شاری استمانی و شاری هوری زور باشه زنیری کن با او جورن کوا هر لکوتای امانگ موچه هیتریش او تریت لرگایه بله و پی زنیری سرطایی کن اما واقعا خالقیم بیل سفری زیادتر بکات و شد دره و یا خوشوری که دیگر حلب جهره پیش بینید تنه دو خیلی بازار یوش باشتر ببه زور زوریش فرقه که هر به طبیتی لم دو سر روشه که ام دو موچه در بشت را بسر حالات یعنی زور سپاسی بله لم چند روشه تا که ابو یه مزور سپاس هر کسی یکن که حولی داره با اوی که گیرفانی خالشی پر بیتو چکا که گیرفانی بیتو خودتان بازار تن بینی که چه جمعه که هاو پیش جشن و قربال خیلی کلنا بازاره ها بو و اما تأثیر که تو لسر کمپانی هم نسینگ گشتیاره که هم بگره اما لپیش جشن دوان لیه کدیم با گروپا که لدوای بیستی مانگ و بسری مانگ و درسی که این بله اما خویل خویا گیرفان پر دایما و اکا که تو بیرد بکی تو لشتکانی که که پیویسته با نمونه که گشت کردن یکا یکی که لو پیدایستانی که مروف به انجامی با زور باشه لنا و سنوری حریمی کردستان ها که مالک شوینی زور گشتیاری جوان هی متویتی که سلا به هر این چی تن کرده بای گروپات چی تا او شوینانه جیان یا بپاس خلق بنیارن یعنی نو راستو باشور و تا چنه سردانی گشتیارانی عرب بوریم فرسان بردوام زور راسته خویی به پی او برنامه و پروگرامه که ایما او پلانه که همانه لگل کمپانیا کنی برن بدمانه لگل او پاکی جانه که این نیمیه ایما برنامه که نخینه بردستیان آتن برنامه که من زور بی زوری بینی تیل پینج روژو چوار شو کارکنان دو روژ لستمانی میتو دو روژ لحولی شوکنین روژی کش برگاون او روژانه که یعن ایما تنفری او اکنین که لحوتیلکان یعن بینی و شوکنین و دابین که دوی او ایوارن هنشون ایمین با روژی ده تو ایما ستی تور مندانه و استاو خود ترکیه و لولاتانی که هرچی روژه که تایبه دوی بس به تایبتی بانه و شارکه و جوانی شارکه پیپشانه بانه منو لستمایی که دست پیکن این محل ده هتلکه و که در دچین برو سرچنر که خود بینیسا به اخی که تایبتی پیدره و لسرچنر و دست پیکن و با هواری شار و با جوانی کنی نو شاریستی همانیش اواره و شوکشی با مالکان و روژی ده توشیان بازاره که هم پیکن نو شاریستی همانیه اما وعده کرد که تر گشتیار او شوانی که پیویستی ایتیو ده مشکی ده نو که با من دربین کردوه بای بین ندیو عینش دوباره کنه و در شهری حولاری خوشه ایستیش زور زور سپاس دکم اگر ستکت ما به من دست مکر به من سپاسی باره استکم که دائمه لهم به اخی که تایبه داده به گشتو بزر لگا مانای لهمو بونه ده سپاس با باره زد دوباره جشن چه هم پیروز سلاوتان لیبه
البته کوملک له هوټل له موټل له شهر سلیمانی له حرم کردستان آمدن پیشوازی بکند میوانان له گشتیاران کوا لم جشن رمضانی د وتری دو جشن چې له بهار او نوروز ده له همان کته جشن رمضانی پیروزش یک چګله هوټل کان بسر کړو ته کاغ رزبر ناوی چې تواو کردی یک چګله مانګه کردی کان سلام علیکم کاغ رزبر چی تان کردو آمده کاری یکی دو کومو بو نگانی ترکه تمام پرانو بردامش تی پرانین تحصیلاتی خو مان کردو آمده کاری مان بو کردو به تایبتی به بونیش یا کو برزوت جشن نگنی تو عملم سه جشن نه هم جشن رمضانه باشه هم جشن نوروزی شو هم جشن دو موچاکاشا شتی چی باشه بیر خو ایچو خلق دو موچی هبل ما هفته که جشن بوی جشن شی الله موچاکی تریش نزیکا او یعنی ایتل خو رحم که و دی جشن نما جشن جشن نما او بدو جشن زور زور باشه پلان سازی چی تان کردو خلقانه که هات نم هتل یا پلان سازی ام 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 هتل اكيد که میوانه گت شارکه ابی بطاتی خدمت ی میوانه بکین حزب غریباتی نگه حزب و نگه کسی شی ننسرا ولا شارکه راست شاری سلیمانی شاری حلمت و قربانی و شاری روشنبیری به همان شو و شاری به خدمتیشه که میوانک دیتا ایره که سوکاری لیره نیه خو کسی که داری اولاد دیت بو ایره که یه تا ایره فیز باب کد که نو چوتا شوینه که حزب غریباتی بکه اما لیم زوزو گریمگه و حزب که ایم رفیقی و حزب که ایم به خدمتی اگه و هست اگه اینکه هر کمو کرتیشی بوی ایم بتوانید تاوکاری و کمو کرتیانه که رزبر به تایبتی که استلا جشنین چی تان کردوا به تایبتی لروی عمده که نیجور کن تان تان سنه میارن امین که هاتون میوانی جشن به تایبتی لیو مونتا او کوتم نیست که هاتون که سلکاتی جشنین جشن ایجنی او کوتم سه جشنه باش میوان به تایبتی خوای حاضر کردو خوای عمده کردو بوی که در روش شیوه لم جشن شیوه تایبت تابید میوان اگان لر رگن میوان شی زور يتشارك هو ويم توقع معنا كردو بار ما بين ابو كال يعني فيهم جشن جشن شيء اعتيادي بيه بلا هم جشن كمان زوز وجا زبيت شو كان مي خباتن بارو قبات بون الرات بلا هم نيوز ياتري فول بوكا جاري لجشنين توقع لكن حتى كو دواي جشن ايش خلق هي وطلقي خوي دريا جاتو شو خوي دريا جاتو كات هر امنته سبرت بمراسم واهنگ كان جشن رمضان بيروس بلا شي تان كردو هن بندان كليرن بله به نسبت شکن به میوانانی جشن اکید به نسبت جشن کوتم جشن یک نیست جشنیشه دعاکاری که زوره بوله سر ویکا ل ریستوران تا کمان بانی چی تعبت من هبه به بانی جشن او تیپک من هنوز بنای فرقش ناشیل ل بغداد و هاتو اما هوا دارشی زوریه و خلق زور بدوای ون ک لشون یک من حذیگان آنیش بن تو پی زور ل میوان کانتان عربن اكيد يمش اومان دياري كردو كا بيلي شو انا نارسو باشور العراق وا انا نارسو باشور العراق وا زور باشا وكو كا رزبر باسي كرد اوان توقع انك تويان تصوري انك كردوا ميواني كي هند زور لم دجني رمضان الرويال تبكا جورا كان يم بطاي برو قفات بون دجيت